ئێمە پێش هەموو شتێک هاوخەمی ئەو بارگرانیین کە موچەخۆرانی هەرێمی کوردستان تێدا تێدەپەڕن و بە هیچ شێوەیەک گلەییمان لە ڕادەربڕین و داواکردنی مافەکانی خۆیان بە شێوەیەکی ئاشتیانە نییە. بەڵام من با پرسیارێ بکەم. ئەوەی کە لە سنووری پارێزگای سلەیمانی و هەڵەبجە ڕوویدا لە سەرەتاوە قەوڵ بوو بەو شێوەیە بەرەو توندوتیژی بڕوا؟ ئەمە بە هیچ شێوەیەک خزمەتی هاوڵاتیانی کوردستان ناکا، نە مووچە دەستەبەر دەکا، نە مافە ڕەواکانی خەڵکیش دێنیتە دی. بە هەموو شێوەیەک تەحەمولی ئەو بەرپرسیارەتیەمان کردووە. ئەگەر ئێمە وەکو ساڵانی پێشووتر تەنیا قەرز بکەین و قەرز بکەین، کێ ئەم قەرزانە ئەداتەوە؟ ئەم ناخۆشیە با ئێمە هەوڵ دەین چاکی کەین، نەیەڵین بۆ دوای ئێمە نەوەیەکی دوای ئێمە بێت ئەوان چاری ئەو وەزە ناخۆشە.